خان نکن یکرا چونه سناو یک تو سیف پساکه باز کن آده سن خوش بی بین دو رگه هست رگه هست سن خوش بی بین دو خان نکن تو سیل دو آبا سرک لیکا دایال سبیه والم شنو برگرد باوانم کلا واسه قاسیه دایال سبیه والم شنو برگرد باوانم کلا واسه قاسیه دایلا چی اترسی خوا من دمان شمپیه کلا دمان شمله دایلولا کچنه دایلا من شمله کلا لولا تکنه دایا پیشیم گرک کلا عاشق و جنه دایا پیشیم گرک باشاق صدارو بیا باشاق صدارو بیا من کجا غریبیه جانی وقتان ندیوه دلسازی وقتان بیا جانی وقتان ندیوه دلسازی وقتان بیا ایما صلاح سری بیا بینیم چه واسه که کدواری عصبی شامانی باید گم با ایرج قادری شاوم ایما صلاح برای ما مصطفی عصبی یا ما صلاح ولی کمی زاسری دايما من بارك يا وهوارك دايما من بارك يا وهوارك وانا كوتش ما زادارك لمالك بقى كلنا فريدي شابك عشاقي برخيا بالا دابي شابك عشاقي برخا بالا دابي صلاح زوانا بدي اشوف صلاح بي بريما صلاح والراقي عصبي دايما نوصل منها ميوانا كان البرنا عزق سری ببوگرا اغین سری پراشگران رامسین تایبەتی لە نانی اما خۆیانەوە بسیار گۆرانێ بۆ پەردازشگرانی ڕامچین چاوانم پێشکەشیان باس و بسیار سری
مێدی سەقس بۆ گشتی مێدی سەقسی بۆ گشتی تایبەست بۆ گشتی تایبەست ماشەڵڵا ئەسەلەیم لەی ماوێ تۆمە فەرەجی باوان ئەسەلەی بەشن کاکەزانیار بەڕێوەبەری ئەم نۆرۆسە بۆ بە خراچنە چەکچەک میوانەکان بۆ جەماڵ ئیبراهیمی بنەماڵەی بۆ خەڵکی بەشانە پێشریجە چاوانم بۆ خاتری دەیگە حاجەکان حەجیە یارە بۆ خاتری دەیدە حاجەکان حەجیە بڵخەیتە مابەین ئامین و خەجێ بڵخەیتە مابەین ئامین و خەجێ ئەخلەی لە قەمەرە ئەخلەی لە چاوە ئەخلەی لە قەمەرە ئەخلەی لە چاوە ئەی بەوای دڵخۆشم کامەیان کەوتی پانسۆ پەنجاویەک 23 551 206 ئێران پەنجاویەک سەدەما بەرەم ئێمە ئیتر ماشین ناتوێنینەوە شاباشیش نییە هەوای جەمانە لەرە هەوای جەمانە لەرە ئەو بانی جەو حەسارە ئەو بانی جەو حەسارە پەنجاویە قاپ 232 ئێران 61 سەدەما بەرەم هەرچی کەسەکەم نە شاباش هێز نە ژمارە پلاک دەوای دادم مەسیە جوانە مەغلومیە دەوای دادم مەسیە جوانە مەغلومیە بە کوردی قسەی ماداکە دەوای دایە چندیە بەمکەمی زەفرەزانێ ئەنە من ئەفسایە
هرچی کەسێکم ئاگرا خاڵیکەن ئەم بەردەمە خاڵیکەن لە سەرف ئەوایی دەل بۆ پیرۆسپاییلا نۆرۆسی ئیمساڵی ژریشە تایبەت چاومە ناوایی دەل یا ئاگرا خاڵیکەن بیکەن بە قەبرەکەی حەبێ خاڵیکەن بەردەش بەگوشی دەبێت شەخسی لە مەرداری مەکەن دەستان خۆش بەگوشی بە چاویش نەکەن ئەسەلێ بیماری چاو پاکۆ نابێت ئەسەلێ دەی مامۆگیان زرين ماما سابق سياليرو أورك كنو سانشو تایبەت آخر دەورە خانمەکان ناکرێ شاباش نییە تۆ بکەم ئەویشێت یاڵا سەلێمە سەڵات جوانم جوانا يلا سلامة صلاة صلاة بين كاكي مبين هي من الراشقان بگوشی دوربین شخصی فیلم برداری مکن دستم خوش بود خاص ماما
بوسو سينان سلالة ما سيبن يا بابا انا ما راح اشرو هذا فرشكان خان مكان نسكرين بول باركين تا اورا كان كريتو كيما صلاة وانا